هەتاو و ئاسمانی هەڵەبجە بە شێوەیەکی کەم و پچڕ پەڵاهوری تێدا دەبینێت. ئەمڕۆ پێشبینی بارانبارین ناکرێت. ئەمە هەواڵە و زانیاریەکانی ئەمڕۆ لە سنوور. بەڵێ وریا دەستخۆش ماندوو نەبی دەچینە لای هێرش قادری هاوکارمان. هێرش لای تۆی زانیاریمان بەرە فەرمی. ڕێگەیانتان باش. دیارە لە دوای و شەپۆ لە بارانبارینی کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە بەهۆی زۆربوونی ڕێژەی ئاو لە هەرێمی کوردستاندا بە تایبەتی لازی گەورە کە سەرچاوەی ئاوی خواردنەوەی شاری هەولێرە درەنگانێکی شێوی ڕابردوو بە ڕێبەرایەتی ئاوی هەولێر لاگەیاندراویشی بڵاو کردەوە. داوای لە هاوڵاتیانی شاری هەولێر کرد کە دەست بە ئاوە بگرن لەبەرەوەی لا کاژمێر دوویشەوەوە دابشکردنی ئاوا خود هاتنی ئاو بۆ نێو سنتەری شاری هەولێر لە ئاوی زێی گەورە لەو پاڵاوگەنێکە ئاوەکە دەپاڵێوێت و دواتر دێتە نیوە هەولێرەوە ڕاگیراوە. ئەویش بەهۆی لێڵبوونی سەرچاوەکانی ئاوی زێی گەورەکە تەواوەتی لێڵ بووە بەهۆی ئەو شەپۆ لە بارانبارینەوە ئەو باراناوەی کە لەگەڵ زێی گەورەدا تێکەڵ بووە. ئێستا ئەم ئاوا پیس بووە و بەتەواوی لێڵ بووە. بۆیە داوا لە هاوڵاتیان دەکات ئەم چەند ڕۆژە دەست بە ئاوا بگرن تاوەکو دەتوانن دۆخەکە ئاسایی دەبێتەوە. دواتر دەست بە پاڵاوکردنی ئاو دەکەنەوە بەهۆی دابش بکرێتەوە بە سەرماڵەکاندا کە لە ماوەی ڕابردوودا لە ڕێی سێ وێستگەوە و ئاوە داهاتە نێو سنتەری شاری هەولێر و دابش دەکرا. بۆی ئەم چەند ڕۆژە داوای لە هاوڵاتیان کردووە پابەت بن و کەمتر ئاو بەکاربێنن تاوکو کاتێک دۆخەکە ئاسایی دەبێتەوە. هەرم ڕۆبڕێرە لە شاری هەولێر لە سوارچەوەی بەرەنگاربوونەوەی هەڵمەتی ڤایرۆسی کۆرۆنا لە هەرێمی کوردستاندەوە لە شاری هەولێر بەهۆی ئەوەی کە ئێستا بەشێکی زۆر هاوڵاتیان لە ماڵەکانیان نایەنە دەرەوە ناتوانن بچنە سەر کارەکانیانەوە. بەشێک لەو هاوڵاتیانەکە کرێکارن بە بژێوی ژیانیان لە سەرکاری ڕۆژانەی خۆیان بۆ ناتوانن بژێوی ژیانی خۆیان وەک پێویست داوی بکەن. چەند سەرمایەدارێک لە شاری هەولێرەوە ئەمڕۆ هەڵدەستی بە دابشکردنی خواردن و کۆمەک و هاوکاری بەسەریاندا کە خواردنی جۆرا و جۆرە لە برنج و لە ئاردوو لە هەندێک پێداویستی دیکە بۆ ئەوەی ئەم ماوەی لە ماڵەوەن بتوانن ژیان و گوزەرانی خۆیان پێ بەڕێ بکەن کە بڕی بۆ 1500 خێزانی دابین کردو کە ئەمڕۆ لە ڕێگەی چەند تیمێکەوە لە نێو شاری هەولێر و سەنتەری شاری هەولێر دابش دەکرێت. هەر لەو چوارچێوەیەدا فراکسیۆنی کۆمەڵی ئیسلامیش لە پەرلەمانی کوردستان ئەمڕۆ هەڵمەتێک ڕادەگەیەنێ. بەڵام تا ئێستا دیار نیە هەڵمەتەکە لە سی چوارچێوەیەکدا دەبێت. بەڵام ئەمڕۆ هەڵمەتێک وەکو فراکسیۆنەکەیان ڕادەگەیەنێ. دیارە لە چوارچێوەی درێژکردنەوەی ماوەی قەدەخکردنی هاتوچۆ لە هەرێمی کوردستان لە شاری هەولێرش قەدەخکردنی هاتوچۆ بە هەمان شێوە بەردەوامی هەیە. ئەوەی کە دەبینێت تا ئێستش شەقامەکان بە شێوازێک لە شێوازەکان چۆڵی پێوە دیارەک بەشێکی کەم ئۆتۆمبیل لە شەقامەکان دەبینێت کە ئۆتۆمبیلان ڕێگەیان پێدراوە و لە ماوەی 4-5 ڕۆژی ڕابردوودا لەلایەن پارێزگار و ئیدارەی پارێزگارەکانەوە مۆڵەتیان پێدراوە کە بێنە دەرەوە بۆ کاری پێویستی هەندێکیان بۆ سەرکارەکانیان کە کارمەندی دەستگا ئەمنیەکان و هەروەها کارمەندی فەرمانگەکانی تەندروستین لە هەرێمی کوردستاندا کە ئەمانە ڕێگەیان پێدەدرێت هاتوو چۆ بکەن و لەنێو شاری هەولێردا بسوڕێنەوە تاو کاتی دەگەنە سەرکارەکانیان. ئەوانی دیکەی کە لە دەرەوە ببینرێن هەر کەسێک ببینرێت بەپێی ئەو ڕاگەیاندراوی لە ناوی وەزارەتی ناوخۆیە مامەڵی یاسای و زیاتی یاسایی بەرامبەریان دەگیرێتە بەر بەوەی شەقامەکانی شاری هەولێر قەرەباڵغ نەبێت و کەس نیەتە دەرەوە تاو کاتی قەدەخکردنی هاتوو چۆڵە گیرێکە تا 23 مانگ قەدەخکردنی هاتوچۆ لەلایەن وەزارەتی ناوخۆ درێژکراوەتەوە. بۆیە داوا لە هاوڵاتیان دەکرێت کە پابەند بن و بەبەردەوامی لەلایەن لیژنەکانی قایمقامیەت و لیژنەی باڵای بەرەنگابوونەوەی کۆرۆنا لە پارێزگای هەولێر کۆبوونەوە لە نێو پارێزگای هەولێر بەڕێوە دەچێت بۆ ڕێکارەکان و گرتنەبەری ڕێکارەکان. دوێنێش دەچوارچەوەی بە دواداچوونەکانی قایمقامیەت و پارێزگاری هەولێر دوو کۆگا لە عەلوەکەی شاری هەولێر سزا دراون داخراوە کە ئەمانە وەکۆیان ئاماژەیان پێکردووە لەلایەن پارێزگاری هەولێرەوە پابەند نەبوون بەڕێمایی و ڕێکارەکانی پارێزگاری هەولێر و ئیدارەی قایمقامی هەولێرەوە. بۆ یە ڕێکاری یاساییان بەرامبەر کراوە دەبەر و لەو چوارچێوەیەدا ئەم دوو کۆگای خواردن پێداویستی و سەوزۆ میوانە داخراون و ڕێکاری یاسایی بەرامبەر هەر کەسێکی دیکە دەگرنە بەر ئەگەر لەم دۆخەدا هەل بخۆزێتەوە و شتومە گران بکات و نرخ لەسەر هاوڵاتیان زیاد بکات. تا ئێستا ئەمە هەواڵ و زانیاریەکانە لە هەولێر. بەڵێ هێرش، سوپاس بۆ زانیاریەکانت. ماندوو نەبی. بەڵێ دەچینە لای پەیامنێرمان گۆران لە سلێمانی لەگەڵمان دەبێت. بەیانیت باش گۆران، نوێترینی زانیاری ڕووداوەکان لە سلێمانی چین؟ بەیانی تۆ و تەواوی بینەر